بوونی هاوەڵی گرنگە کە مرۆڤ بەردەوام زەروریەتی کەسانێک گرنگ و دڵسۆز لە چواردەوریدا بن و کەسی عاقڵ بەردەوام کەسە زۆر دڵسۆزەکانی ئەناسێتەوە. پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ئەوانەی کە ئیمانیان پێ هێنابوو زۆر بوون و دڵسۆزیش بوون بەڵام ئەوانەشی کە دڵسۆز بوون یەشتاکو نەیکردنە هاوەڵی خۆی بۆ ڕێگا بەڵکو لەناو هەموویانا دڵسۆزترینیانی هەڵبژارد کە ئەبوبەکری صدیق ڕەزاو ڕەحمەتی خوای گەورەی لێ بێ ئەوانی تریش دڵسۆز بوون بەڵام دڵسۆزترینی هەڵبژارد بۆیە کەسی عاقڵ بەردەوام لە ژیانیدا نزیک ئەبێتەوە لە دڵسۆزترینی کەسەکان لێی کێ زانیت موشفیقە بۆت کێ زانیت ئەتوێتەوە بۆت کێ زانیت بەڕاستی ناخ و دەری وەک یەک وایە بۆت لەگەڵ ئەوەدا بە دڵسۆزی دڵسۆز بێ بۆت باشی باش بێ بۆت چاکی لەگەڵیدا چاک بێ لەگەڵتدا لەگەڵ ئەوەدا بە نەک کەسێک تۆ بەردەوام بیبینی خیانەتت لێ ئەکا بەردەوام بیبینی پاشقولت لێ ئەگرێ بەردەوام بیبینی زەرەرت لێ ئەدا بەردەوام بیبینی حەسادەتت بەرامبەر ئەکا هەر بشڵێی هاوڕێمە هەر لەگەڵیشی دابی بەردەوام خراپەی تۆی بوێ هەر لێی نزیک بیتەوە کەسێکی عاقڵ نیت کەسێکی زیرەک نیت کەسی زیرەک لە کەسە چاکەکان نزیکە بێتەوە و تێکەڵیان ئەکا.